کێشەی کورد یەک نەگرتنێتی، خۆشەویست نەبوو نەکرد یانی خۆشنەویستنی یەکترە. وردە وردە ئەو با بڵێین ناڕێکیە، ناڕێکیەکەش بەڕاستی هیچی لەسەر بیروباوەڕ و ئەم شتانە نییە لە سەر دەسەڵات و شتی ترە. ئینجا لەبەرئەوە بە هیوام بیر بکەینەوە ئێمە خەڵکی ڕۆشنبیرمان هەیە، خەڵکی ڕووناکبیرمان هەیە، دڵسۆزمان هەیە، خەڵکی خەباتکەر و پێشمەرگەمان هەیە. زۆر بەداخەوە یانی کە ئەو هەموو ڕەنجە، ئەو هەموو ئەمفال و کیمیایی باران و دەرد و کارەساتەکە بەسەر میلەتەکەمان هاتووە، ئەمانە هەمووی بە فیڕۆ بچێ. بێگومان ئەگەر یەک نەگرین ئێستا ئێمە بگرە نزیکین تا ڕادەیەک تا ڕادەیەکەوە تا 28 ساڵ ئێمە خۆمانە بین بەڕێوە کە ئەبوایە دەرسمان وەرگرتووە وەرگرتایە لە ڕابردوو لەو مەینەتیانەی کە بەسەر میلەتەکەمان هاتووە ئەبوایە دڵ یەکترمان نەیەشانایە نەمانێشتایە بە هەرگیز شەڕی ناوخۆ و بە شەڕ ئێمە بڵێین هەموو شتێک هەموو کۆمەڵێک هەموو نەتەوەیەک کێشە و گیروگرفت و ئەم شتانەی تایە بەڵام بە شەڕ و بە یەکتر کوشتن و بێگومان ئێمە هەر چوار دەورمان دوژمن و داگیرکەر و یانێ هەوڵ و هەموو هەوڵ و کۆششێکی ئەوان بۆ سڕینەوەی ئێمەیە و بۆ نەهێشتنی ئێمەیە بە هەموو شێوەیەک ئێمە بێ هەموو هەوڵێکمان یەک خەین، لە یەک ببورین، دڵسۆزی یەک بین. لە ڕاستیا ئێمە وەکوو میللەتی کورد لە دێر زەمانەوە لە ژێر زوڵم و ئەشکەنجەی دراوسێکانا بووین. لەبەرەی کورد دابەش کرا بەسەر چوار وڵاتی سنوورەکە لە هەرێمی ناوەڕاستە. ئەمە بۆتە هۆی ئەوەی کە تەماعکاری زیاتر بێ، بەڵام بەهۆی ئەوەی کە تەماعکارەکانی تورکیا پێشتر خۆی بە خاوەن زلهێزی ناوچەکە زانیوە، قبوڵی ناکا کە نەتەوەیی کە لەژێر دەستی ئەوا بجوڵێت، بۆیە زیاتر پەلامارەکانی تا بێت توندتر ئەکات و بۆی ئەو هێزەی جارانی خۆی کە بوویەتی وەکو دەوڵەتی عوسمانی بیگێڕێتەوە بۆی کە هەر خۆی بمێنێتەوە لە سەرین. بۆیە لە ناوچەکانی کە ئازادی لە سوریا دروست بووە، لە ئێران دروست بووە، بەڵام لە خاکی تورکیا ماوەتەوە، ئەویش ئەگەڕێتەوە بۆی کە خۆیان ئەو ڕق و کینەیان لە دڵایە و تا بۆیان بکرێت و مەجالیان هەبێ ئەوان دەستدرێژی خۆیان بەردەوام ئەکەن. کوردی بە شێواندووە، بە تایبەتی بڵێین نەتەوەی کورد باس نەکەین لە چوار پارچەکە، شێوانی ژیانی نەتەوەی کورد لەوایە کاتێک کە شۆرشی کورد لە تورکیا دەستی پێکردووە ناچار بووە بێت پشتیوانی لە عێراق وەرگێت. کوردی عێراق ناچار بووە پشتیوانی لە تورکیا یاخود لە ئێران وەرگێت. سوریا ناچار بووە لە عێراقی وەرگێ یان لە شوێنی ئەمە بۆتە هۆی کە هەموو نەتەوەی کورد گیرۆدە بووە بەدەست ئەم نەخۆشیەوە ناتوانێت لە دەستی دەرچێت ئەم لای ئەو تاوانبارە ئەمیان لە خاکی ئەویان تاوانبارە یان لە خاکی ئەگینا هەمووی شۆڕشگێڕە و میللەتی کورد وەکو میللەتانی تر حەز بە ئازادی و سەربەرزی و بوونی هەرێمێکی سەربەخۆ و وڵاتێکی سەربەخۆ خۆی ئەکات.